لە شاری قڵات زیێوە دەچین بۆ گوندی دێلوی سنووری قەزای پشتەر سەدەمی کۆرونایە و باسی گەرمی هەموو شوێنێ قدەغی هاتو چ و مانەوەی هاوڵاتیانە لە ناو ماڵەکانیاندا دەچین بۆ لای پیاوێت کە نزیک بە یەسە دەیە سەدان ڕودا و گەرمی و ساردی ڕۆژگاری بینیوە عبدله میینە حسن ناسرا و بە حاجی مەلە عبدڵی دێلوۆیی ئەو باسی ئەو ڕۆژگارانەمان بۆ دەکات 40 سالڵ ب لە ئێستا لەسەر دەمێکدا کە کەمترین هۆشییای تەندروستی هەبوو باپیری حەسەناغا لە ساتی بڵاوبوونەوەی تا ئەو نستوری پشتەر داوا لە هاوڵاتیان دەکات لە ماڵەکانیاندا بمێنەوەس ئەو نەخۆشەیە کە ئەو دەمای پیانگووتۆ تاعون گەورەی ما کەناوی حەسەن بووە بە داوای لە خەڵکەکەی که دوێ دەکەم بێر بێدا مەڕۆن دانیشن و کۆدەبیینەوە و انشاء الله. خواهد من پارزی بکو ملا ک بکو اسلام د فرمی د فرمی هر وقتی که اوت اوت عمل ده کود بعد ما الان نس ندري ما و مال خوان بنو خواه انشالله دام پارزی جا و, و خلق نا لدور او ملا آن دیل سر بود دعام کاو ایش آن دیل سر بود خال کینیال میاری و دابر و ماشین نشیش تو کسبت گونه نه ولی نیش تو یک کسبت نه ولی لذور وان هوا رکن دل او آوگدان را هم گردي آو بري خوازن كتنين و باخوانه رازيني مبين سالی 1960 تا عون لە ناو دەشت و دەربند و سنگسری کۆن و بەشی ناوچەی پش دەر بڵاو بووە پەتای تا ئەوون دەگات بە گووندی سەیید حمەدان و لەم کاتەشدا حەسەناغا سەرۆکی هۆزی مامەشی پش دە بڕار دەدات دانیشتانی گووندی دۆلۆ لە ماڵەکانیاندا بمێنەوە و ڕێگە بە هیچ کەسێکی ژنادا سەردانی گوندەکەی بکات بەمەش حەسەناغا ڕێگری لە مەرگی هاوڵاتیانی. گوندی دیلوی دي ناوچی پشدر دکات عیبی نبی که ببینیم دیک او گونده مثلا ببینیم که لبوان گرامو که طبیعی استاش قبرستان کان هر لدوبی قبرستان که داری دیگه و رگوری لین همیان لبی ناشتونه جناز هم اول <سؤال> اعلامی لبی راحت و چون ناشتونه جا براستی زور حتی زۆر که زور سیریش بو ماشاءالله هم لوش را کمالاتش همون مرد بەر ئەوەی باران نەباری و دادانش نەبوویە ز ئەکە زۆر ناخۆش بووە تا ئەوون لەو کاتەدا هۆی کەرننتینەوە نەیتوانی زیان بە هاوڵاتیانی گووندی دێلۆی ناوچەی پش دەەر بگێنێت کە هەشتا خێزان لەو کاتەدا تیایدا نیشتە جێ بوو بەڵام دانیشتانی بەشێکی زۆری ئەوگودانانی پشت دەەر کە گوێیان باڕێنماییمانەوە لە ماڵەکانیاندا نەدا لەو کاتەدا کییانیان لەدەستدا و دوای زیاتر لە یکسسە دەش لەم ڕووداوە ئێستا پش دەەر سرجەمی لە کنتی نداە و. مانەوە لە ماڵیشدا تاکە ڕێگای ڕزگاریەهنە ڕسول گەلی کوردستان، ئاەزای پش دەر.